ڕێکخراوی سی پی جی کە ڕێکخراوێکی نێودەوڵەتی تایبەت بە داکۆکی کردن لە مافی ڕۆژنامە نووسانە لە راپۆرتێکدا نیگەرانی خۆیان لەبارەی بارودۆخی ڕۆژنامەگەری لارێمی کوردستان دەردەبرن و پێیان وایە هێشتا وەک پێویست ئازادی ڕۆژنامەگەری لارێمی کوردستان بەدی نەهاتووە و ڕۆژانە پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامە نووسان دەکرێت و بۆ ئەمەش بەڵگەی کوشتن و ئازاردان و دروستکردنی ئاستەنگ لە بەردەم ڕۆژنامە نووساندا دەخاتە ڕوو سەرباری پێشکەشکردنی راپۆرتەکە بۆ ڕایگشتی ڕێکخراوەکە خوازیارە دامەزراوە پەیوەندیدارەکانی هەرێم بەدەنگ ئەم لایەنە گرنگەوە بێن و هەنگاوی پێویست بگرنە بەر ڕاپۆرتەکە باس لەوەکە کە تونتیژی زۆر دژی جدی ڕوویانداوە دژی ڕۆژنامە نووسان لە کوردستان و هەروەها لە ڕاپۆرتەکەدا قسە لەگەڵ هاوڕێیان و دۆستانی ئەو ڕۆژنامە نووسانە قسە کراوە کە کوژراون و خێزانەکان ئێمە لەگەڵ ڕۆژنامە نووسانی تر هەموویان وێنەیەکی خراپی بارودۆخی ڕۆژنامەگەری لە کوردستانە کێش دوو کەسی ڕووکوشتنی تیا لە ڕاپۆرتەکەمانە دوو کەسی ڕۆژنامە کوشتن کراوە بەڵام ئەوانەی کە ئەمەیان کردووە بە سزای یاسایی نەگەیەنراون و ئەمەش بۆتە هۆی ئەوەی کە خەڵکی کە ڕۆژنامە نووسانی تر بترسن و سانسۆر لەسەر خۆیان پیادا بکەن وڵاتانی دیموکراسی پێویستیان بەوە هەیە کە ڕۆژنامە نووسان کاری خۆیان بکەن بە پێویستە یاسا جێبەجێ بکرێت بە بۆچوونی بەشێک لە نووسەران و ڕۆژنامە نووسانش لە راپۆرتەکەدا هەندێک لە ڕاستییەکان خراونەتە ڕوو بەڵام وەک پێویست دەرفەتی لەبەردەم ئەو ئازادی ڕۆژنامەگەرێدا نەهێشتووەتەوە کە لەم ساڵانەی دواییدا لارێمی کوردستان ڕەخسێنراوە گومان لەوە دانیە کە گوشارێکی زۆر لەسەر ڕۆژنامە نووسان هەیە لەسەر دەستگاکانی ڕاگەیاندن هەیە و ئەم گوشارە جۆرە و جۆرە ئەمە بەڵام ئەمە مانایەوە نییە کە ئێمە هیچ حاشەیەکی ئازادی نییە بۆ یشکردمانەوە وانە بەڵام ئەمە لە هەمان کاتا ئەبینین خەڵگە کوژێت ڕۆژنامە نووس ئازار دەدرێت ئەشکنجەدان هەیە گوشار خستنە سەر ڕۆژنامە نووسان هەیە بەر لەوەی ڕۆژنامە نووس بکوژرێ یان هەوڵ بدەن ڕێ لەوە بگرن کە بکوژرێ ینی ڕۆژنامە نووس کە پەنا بۆ ئەوان ئەبا یا خود ڕۆژنامە نووسێک ژیانێکوێتە مەترسیەوە ئەبێوان کاری جدی لەسەر ئەوە بکەن کە بەرگری بکەن لەوەی کە بکوژرێت نەک دوایێ کە کوژرا ببێتە مانشێتی هەواڵەکان بێتە هەواڵی بە پەلە و ڕسمەکەی گەورەکەن ئێمە ئەمانوێ بڵین ئەم راپۆرتە نێودەوڵەتانە لە بەرژەوەندی ئەزمموی کوردستان و سمعی هەرێمی کوردستانە ئەگەر هەرێمی کوردستان و حکوومەتتی هەرێمی کوردستان بە حقیقت پەرۆشی سمعی هەرێمی کوردستانە لە بواری ئازادی ڕۆژنامە نووسی و ئازادی ڕادەر بڕین بێگومان ڕێکخراوێکی معتەبەری وەکو سیپیجی ئەبێ احتیمامی پێبا ئەبێ راپۆرتەکانی بە هەند وەرگێ راپۆرتەکەی ڕێکخراوی سیپیجی پشتی بە هەندێک لە بەدواداچوون و زانیاریەکانی خۆیان و راپۆرتەکانی سنتەری میترۆ بۆ داکۆکی کردن لە مافی ڕۆژنامە نووسان بەستووە و تێدا کۆکراوەی هەموو ئەو پێشێلکاری و ڕێگریانە خراوەتە ڕوو کە لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لارێمی کوردستان بەرامبەر بە ڕۆژنامە نووسان کراوە ئەو پێشێلکارانەی کە لارێمی کوردستان بەرامبەر بە ڕۆژنامە نووسان دەکرێت وای کرد ڕێکخراوێکی نێودەوڵەتی بێتە دەنگ و لە راپۆرتێکی چڕووپڕدا داوا لە حکومەتی هەرێمی کوردستان کات هەنگاوی گرنگ بنێت بۆ پاراستنی جانی ڕۆژنامە نووسان و ڕێگری کردن لە بەردەستکردنەوەی کاری ڕۆژنامەوانی لارێمی کوردستان. بەرانەبڵا کورسا نیوز سلێمانی.